دیواری هات سر کنم پیکو پتما بیم بچینه سفرش پیکو هم لگرانه هات بو چاره لی دابو اما شما من زنی ما تورا از اما چون سپیانی ساعت پنجو پنجو نیوشش آوا چون جنازه کندرینه او شوێنانی کە زیاتر مەترسین ئەوانن کەوان نزی قەرەقۆڵە سەربازیەکانی تورکیان بەتایبەتی هەندێک شوێن هەن وەکو ڕێگەی ڕۆبی و ڕووال و هەروەها سەری زراران و کۆمەڵە شوێنی تر کە بەداخەوە لەلایەن پەکەکەوەتی ئێنتی ڕێش کراوە کە ساڵانە هاوڵاتی ئێمە ئەبێتە قوربانی بۆیە داواکاری ئێمە هەر ئەوە بۆ کە هاوڵاتیان خۆیان بەدوور بگرن گیانی خۆیان لە پێشتر بێت لە کۆکردنەوەی کۆمەڵێک ژوگیا و یاخود لە وەڕاندنی مەڕوماڵەکەن لەم شوێنان.